سڵاوتان لێبێ جەماعەت، هیوادارم هەموو لایەک هەر باش بن. کاکە حەمە ڕەشمان هەرگرت و سێتی عەلیش ئینشاڵڵا ڕۆژێکی نوێ و پەڕەکی سپی و دەست پێ دەکەینەوە ئینشاڵڵا. برای منی برای ڕێزمان لێ لۆ بوتان باش لۆ ناری ناکێ. کورە وڵای مەشغوڵ تام کەم زانە کۆ. چیەوە؟ داچێ دارم دروست کرد. وەڵا من نییە. دەم خۆ دەی. ئالا. ئاوم. ئالا. خۆشە؟ نا تامی هەیە. خۆشە بابا. ئەتو برا گەورە لێرە دانیشتە لۆ نییە بێ بێ. با دیار نەبوو. وەڵا وەنا. باشە. کورەکە دەستی وەخۆ. والله دیار. من خۆ دیدیە تو. دەبێ بنە شەڕی شەڕیوانە لەسەر چیا. والله گەلە ڕەش. با قورئان گەلە. کورە چێتی سپیرە بەکردی بەسە تا خز دیاری بەستم کورە هاوچم هەموو ڕەش. هەر والله دیار نەبوو. هەموو ڕەش وەرە خوارێ. نووسارەکەی بوویتە درێ. عصب چیتێ دەڕاوەستا. دەدەم دەدەم. یەکمیدی هەموو دەدەم. یەکمیدی هەموو دەدەم. وەڵا وەنیە. هەر والله. وەڵا زەرەرێکم نییە خۆم لێت دامنیش. شاق شاق. ئەم وەرە ئەم وەرە لا. ترى خوارە خوارە کاک خوارە. نا نا ها. برا گەورە عەسلی لیدەم. وەرە کورە. منی خوارە. سێ قلم بردووە تازە سێ شەق بەس بە سناپی نەگەیشت. ئەرێ وەڵا. وەرە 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 وەرە. ئەو چ؟ برا کاتە وەرە برا دەلێت. ئەوە چییە؟ وەرە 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 سەچی خۆ. باشە کاکە خۆ لێ خۆش نابن لەسەر. وەڵا لێیدا. ئەوە چیەوە؟ ئەوە چیەوە نییە نەشی کرد ملقیڕ. وەڵا لێیداوە. ئەم تەواو دەکەمە خەستەخانە. جانم. زومت بە قسە دوبەی زومی لەسەر دوبەی دانێت و زومت لەسەر دوبەی بی نەڕوا ڕۆیی ناڕوا نییە دەبی لێی دەمەوە ئێستاگە لێ دەمەوە خۆ دەخۆم. ولو چی دەری گۆلت کردیە؟ ئەو دوبەی برا گەورە نایەن مۆسناپەت خلاص بی نایەنم خلاص بی زۆری مایە؟ دەستم لاوە دەستم لاوە. دەستم لابم. خۆشە خۆشە خۆشە. سەبرم لێدا. سەبرت لێدا لۆ خۆت لێدا من لێت دەدەم چاوە دەکە زۆر دەکەمەوە ئەمە لێتم. ڕەحمم پێ کرد کاک نوری. عاجزی کرد. حماس گرتی حماس گرتی بەزۆ عەندێکە شەقەکە ئەوە بۆ شەقی لە عەقام. وەرنێ وەرنێ کوردستان. زۆر عەلەکە لێدا عەلەکە ڕاست خۆت گەرم کۆ عەلی ئەمە ئەوە ئەوانە وەڵا ئەو دوو بەتاوانی کاک ڕاوە. شێخ یعنی جەماعەت بە جدی گەلەکم برسی ڕۆژە ئەو کوبێش لە کنماری خۆمانە کوبەچیگە لە نازداری یە بێنگۆ ناخۆش زۆر تایبەتە زۆر خۆشە جە دادەنیشم یەک دوو قڵی خاسم لۆ دەینن بێنگۆ ناخۆش بە جدی زۆر زۆر بەتامە برسێتی ڕووی تێکردنە کاک برسێتی ڕووی تێکا و لاو لە نازان لێی بێ دەرێ میخی ناتێری کەی. هەلو جەماعە چۆنن تەندروستان باشن هیوام باشی و سەلامەتی ملایەت ئینشاءاللە. ئەزیزی منن خۆشەویستن زۆر زۆر ئەزیزن. چێوە چێوە عەلی چێ سەلامی لێ کردی لە بازاڕی؟ بەشداری مەلا قەرا برادری بەشداری بۆ برا گەورە بە سەلامەکە لە تو کردیا لۆ لۆ وەڵا برادری تو بوو لۆ لۆ هەیتی لە ئەوە دەکە بەشدار. ئاه هەی هەی سپی پێستەکەی ناومان. ئەوەش کاکە ئەحمەدی گوڵ. دڵی دڵ ئەحمەد قوربانی ئەزیز. وەڵا سناپە ماوە سناپ بەس خۆشتەکە دەرنەچووە بەخور لۆ دێنە سەرە خۆ لا لۆ لۆ عەلی والله نازانم پێ بکەنین یان بگریین ها وەرە گیان وەرە خۆرە دەوەرە. بەجدی ئەوەندەم برسی بوو لە دنیا نانم نەخواردیا عەمە مۆری پەمبای ناشرینەرە والله ڕەش هیوایەت سپی بیا ئەتی ئەتی لۆتی هیوایەتت نییە کورەتی مردیان مردیان شت لە خۆت دەێتەوە.